ناوم پاداش پشکۆیە، تەمەنم 14 ساڵە، نزیکی 4 ساڵە من ئەو ئیشەی دەکەم و خوێندکاریشم، ناین دەشخینم لەگەر ئیشەکەم و هیچ نەبووتە مانع لە خیندنەکەم، خیندنەکەی دەکەم و دوکانەکەش دەکەم. ئەگەر دەوام هەبی لە 1 هەتا 5، ئەگەر دەوام هەبی، ئەگەریش دەوام نەبی لە 8:30 هەتا 5:30. پۆلینۆمە و کە بەیانیان لە مەکتەبێمە و دانی نێوڕانان دەگەڕێمەوە دوکانەکە، لە دوکانەکە هەم دەتوانم بشخێنم و هەم ئیشەکەشم بکەم. خیندنەکەت بکە، مانع مەبە لە خیندنەکەت، شەهادەشت با هەبی، حەزەکەی بەرزترین شەهادەت هەبیتن، بەس لەو بەینە سنعاتەکیش بزانی باشە، چونکە ئەگەر مەسەن دەبینی یاخود تەعیناتێک نەبوو یان هەر شتێک لەو بابەتەی خۆ ئیشەک تێ سنعاتەک تێیە سەربەرزانتانی بێ و سنعاتەی بکەی. ئەمن بەخۆم حەزم لە ئیشەکەی بوو، بە هاوکاری بابیشم کە تانی بێمە ناو ئیشەکەی. بەجدی بابم زۆر هانی داونە بۆ ئیشەکەی، کە لە ئەوەل جا حەزم لێ بوو کە پرسەکم بە ماڵێ کرد حەزم لەو ئیشەیانە و حەزم لێ بێمە ناو ئیشەکەی. بابیشم گوت چ قەیدی کە گوتی ئەگە حەز دەکەی وەرە تەجروبەک، ئەگە حەز لێ بمینەوە، ئەگەریش حەز لێ نەبوو دەتوانین بگەڕێیتەوە ماڵێ. بەس کە هاتمە ناو ئیشەکەی و خەڵک هاتن و چوون و یەعنی ناونووسین و شتە، حەزم چووە سەر ئیشەکەی. لۆیە حەتاکو ئێستاش هەر بەردەوام بوومە لەسەر ئیشەکەی. زۆری مشتەریەکانی من ئافرەتن، چونکە معامەلە زیاتر لەگەر ئافرەت خۆشترە لەوەی کە لەگەر پیاوەکی ڕاوەستی معامەلە و شتی وا بکەی. ئەوانەشی کە دێن بەڕاستی زۆر پشتگیرم دەکەن. یەعنی زۆر درن نمونەت زیاد بی و دەستەکانت خۆش و یەکەم جار ئافرەت ببینی لە بازاڕ ئیش بکاتن خۆی تەبعەن یەکەم جارە چونکەم کچ یەعنی زۆر ڕێ پێ نادرێ بێتە دەرێ ئیش بکاتن لەوەی زیاتر کە کوڕ دێتە دەرێ ئیش بکا بەس یەعنی زۆر سوپاس خوای دەکەم کە نا عایلەکەیمان ئەو شتە نییە کچیش دەتوانین شان بە شانی کوڕان بێتە دەرێ ئیش بکا لەگەر بابی بی یاخود لەگەڵ برای بی لەگەر هاوسەری بیتن. بەخۆی نووسین هەیە دوو نەوع نووسین هەیە بە لێزەر و بە CNC، لێزەرەکە حەفر دەکا و CNC یەکەش وەکو بڵێی بە شخت دەینووسیتن و نەوعەش کە شەیتمان ئەو CNC یە ئەو ئی بڕینەیە ناو شتای پێ دەبڕین ناوە و یەعنی ئەو شتەی لەسەر داواکاری موشتەری. ئەو زۆر تەبعەن دەبینێتەوە سەر ئەو عایلەی کە کو پەروەردە کرانە لە قەدیمەوە. یەعنی کە قەدیم کو پەروەردە کراینە چکم کاتی خۆش هەر ئەوە هەبووە کە نابی کچ ئیش بکاتن ئێستا بۆ چەند ساڵە خیران کچ سانتی بێتە دەرێ ئیش بکاتن و دەگەڕێتەوە سەر بابی چکم ئێستا من بابم زۆر زۆر پاڵپشتی کردم کاتمە ناو ئیشەکەی بە هەمان شێوە دەبی باب ئەساس بابە کە پاڵپشتی کچەکەی بکا کو بێتە دەرێ چاونەترسانە ئیش بکاتن چاونەترسانە بێنە ناو ئەو ئیشەی کە بە خۆیان دەیانەوێتن نەک بلێن لەو ئیشەی دەترسێم ئەوەی ناکەم یاخود دەست لەو شتە یادم نەخۆ شتە شیرێ بێتن نا شتە چیا چ بوو قابلە قڵشکە دەکڕمەوە لە جیبی دادەنێمەوە ئەوە زۆر باشە عین چاوم ترسانە بێتە ناو ئەو ئیشەی کە بە خۆی دەیەوێتن ترس و شتیان نەبیتن یاخود شتەکە لەبەر دەست سەقەت بیت ئەم شتم لەبەر دەست سەقەت بووە مەسەن زۆر جار شتەکم سەقەت کرد هەر ڕەبتی بە بابەتەوە شۆنیە بابم پاڵپشتی کردم گۆتی قەی نا هیچ نیە ئەوەی لێی گەڕێ قڵشکە دروست دەکەینەوە. وەڵا زۆر جوانی کردی ئەوە یەکەم جارە لای ئافرەتەک بیکەم زۆر زۆر جیاوازە و زۆر جوانترە عادەتەن پیاو بە ڕەشی ئەوەی دەکەن زۆر ڕەنگەکەی پێوە دیار نییە بەس ئیشەکەی زۆر زۆر جوان کردیە. وەڵا زۆر باشترە لەبەرئەوەی زیاتر ئافرەت ئەو شتانە دەکڕیتن پیاو نایەتن حەزەکە ئافرەتیش لێرکوانەوە ئیش بکاتن و زۆر باشترە لۆمە دەتوانین زیاتر محامەلە بکەین و قسە بکەین و ئیسراحەتتر ئیشاڵا نمونەی زۆر زۆر زیاتر دەبیتن لەو نەوعانە کە ئافرەتی تکەش زیاتر بێتە دەرەوە بتوانی ئیش بکاتن و خۆ بە بتوانی ئەو شتانە بکا کە حەینی پیاویش دەتوانی و ئافرەتیش دەتوانی تەبعەن هەمووی هەر یەک ئەوەیە. ئەوە نووسیانەوە وەڵاهی 4 ساڵ پێشتا تەقریبەن ئەوە لەگەر ئیشێ دەکاتن لە ناو دوکانێ ئەم بەخۆم لە 83 لە ناو بازاڕیمە ئەو ئیشانەمان بە بەردەوامی کردیە و کچەکەشم کە زۆر حەزی لە ئیشی بڵێن زێڕ و زی و ئەو شتانە بوو لەگەڵ خۆشم لە ماڵێ هەر ئیشی کردیە جا فکرەی وی بوو کە بێت لە دوکانی ئیش بکاتن وەڵا گوتم چ قەیدە تەشجیعم کرد و هاتە دوکانی ئیشی کرد لەگەڵمان مەسەلەن هەتا ئێستاکە بە بەردەوامی ئیشێ دەکاتن هەم مەکتەبەکەی خۆشی دەکاتن لە مەکتەبێ و هەم لەگەڵ من کە لە مەکتەبێ خلاص دەبی دێتەوە نیوڕانان لەگەڵ من ئیشێ دەکاتن هەتا شەوێ دەچینەوە هیوادارم کە. تۆزە شتکەش گەورە دەبی مەسەلەن دوکانی خۆی دادەنێ و دوکان دەبتە ساحێب دوکان و دەبتە وەستا. چەندین کچی دیکەش وەکی خۆی بینی بە هەمان تەجروبەدا فێریان کات و و فێرە ئیشیان کات و ئەوانیش ببنە وەستا و ببنە ساحێب دوکانی خۆیان و ببنە ساحێب جامخانە و ساحێب زێڕ چونکە بەڕاستی ئافرەت زیاتر مرتاحە لەگەڵ ئافرەت یانی تەعامول بکاتن نەوەک پیاو. هیوادارم هەموو باوکان هەموو برایان هەموو هاوسەران بتوانن کچەکانیان خوشکیان خێزانیان بتوانن کە بیهنە ناو ئیش و فێرە سنعەتی کەن لەگەڵ خۆیان. شەرت نیە ئیلە زێڕینگری بی شەرت نیە ئیلە مەسەلەن ئەو ئیشانە بی کە ئەوان بە خۆیان لە ئیشی خۆیان دایدەنێن خۆ شەرت نیە ئیلە وەستا و عەمەلە بیتن کچ ناوی بستە وەستا و عەمەلاتی چکە ئیشی قورسە باشە خۆ ئەو دوکانانەی پێڵاو شتی وا لە هەموو ئافرەت بڕۆی با باشتر نیە ئەو دوکانانەی سوپەر مارکێتەکان زۆر کچ بە سەربڵندیەوە ئیش دەکەن و کار دەکەن و هەم خۆشیان بەخێو دەکەن و عایلەشیان بەخێو دەکەن و بە سەربڵندیش.